مکتبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە کۆبوونەوەی ئاسایی خۆیدا هەڵوێسی ڕاشکاوانەی لەسەر دوا پێشهاتەکانی کوردستان دەربڕی. کۆبوونەوەی ئەمڕۆ بە سەرپەرشتی هەڤاڵانی هاوسەرۆک تاوتوێی ڕەوشی سیاسی و بە تایبەتیش پێشهاتەکانی هەولێری پایتەختی کوردستانی کرد بەم شێوەیە. یەکەم، ئیدانەی هێرشە موشەکیەکانی بۆ سەر هەولێری پایتەخت کرد کە هەڕەشەیەکی مەترسیدارە بۆ سەر ژیانی هاوڵاتیان و ئەمنیەتیان. داوای کرد دەستگا پەیوەنددارەکان بە زووی لێکۆڵنەوە لە هێرشەکە بکەن و بکەرانی ڕووبەڕووی دادگایەکی عادلانە بکەنەوە. دووەم، کۆبوونەوە تاوتوێی یادگاییکردنی ڕۆژنامەنووسان و چالاکانی مەدەنی کرد کە ئەمڕۆ دادگای هەولێر حوکمی 6 ساڵیان بەسەر دادرا. مەکتەبی سیاسی لە سۆنگەی باوەڕبوونی بە ئازادی سیاسی و ڕۆژنامەنووسی و مافی چالاکی مەدەنی وەک پرەنسیپە نەگۆڕەکانی یەکێتی داوای کرد لە دادگایەکی کراوە بۆ ڕای گشتی پێداچوونەوە بەم حوکمە قورسانە بکرێت و کەیسەکان بە جۆرەی یاسای ئازادی کاری ڕۆژنامەنووسی لە کوردستان مامەڵە بکرێت، چونکە ناکرێت لە نەشیاوە ڕۆژنامەنووسان لەسەر بیرورادەربڕین و نووسین و وەک تۆمەتبار حکمی وا قورسیان بەسەردا بدرێت کە تەواو پێچەوانەی ویستی فراوانکردنی قەزای سیاسی و ئازادی ڕۆژنامەنووسیە لە وڵاتەکەماندا. بافڵ تەڵەبانی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان ئیدانەی هێرشە موشکیەکانی هەولێر دەکات و ڕای دەگەنێت ڕێگە نادەن ئاسایش و ئارامی کۆمەڵانی خەڵک تێک بدرێت و بە یەک ڕیزی و یەک ئیرادەی هێزە ئەمنیەکانیشمان دەتوانین باشتر ڕووبەڕووی ئاڵنگاریە ئەمنیەکان ببینەوە. هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لە پەیامێکدا ڕای گەیاندووە ئیدانەی هەر پلانێک دەکەین کە بەرامی تێکدانی ئارامی هەرێمی کوردستانی لە پشتەوە بێت و هەموو هەوڵێک دەدەین بۆ ڕووبەڕووبوونەوەی هەر گروپ و تاقبێک کە ئاسایشی هەرێم بخاتە مەترسیەوە. بافڵ تەڵەبانی نیگەرانی خۆی بەرامبەر هێرشە موشکیەکەی سەر هەولێر دەربڕیەوە و جەختی لەوەش کردێتەوە کە بە هیچ شێوێک ڕێگەنادەن ئاسایش و ئارامی کۆمەڵانی خەڵک تێک بدرێت. هاوسەرۆکی یەکێتی ڕاشگەیاندووە دڵنیام بە یەک ڕیزی و یەک ئیرادەیی هێزە ئەمنیەکانمان دەتوانین باشتر ڕووبەڕووی ئاڵنگاری ئەمنیەکان ببینە و ژیانێکی باشتر و ئارامتر بۆ هەمووان فەراهەم بکەین. لە پەیامێکدا لە هەورشێخ زەنجی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان سەرکۆنەی هێرشەکانی سەر هەولێری کرد و ڕای گەیاند بە هیچ شێوێک ڕێگە نادەین ژیانی هاوڵاتیانمان بخرێتە مەترسیەوە. کامە دەقی پەیامەکەیە؟ بە توندی هێرشەکانی سەر هەولێر سەرکۆنە دەکەم، ژیانی هاوڵاتیانمان بخرێتە مەترسیەوە و سەقامگیریمان تێک بدرێ. داواش لایەنە پەیوەنددارەکان دەکەین لێکۆڵینەوە لەو هێرشانە بکەن و ئەنجامدەرانی ڕووبەڕووی لێپرسینەوە بکرێتەوە. لە هەورشێخ زەنجی دەرباز کۆسە ڕەسوول کارگێڕی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان پەیامێک لەبارەی هێرشە موشەکیەکەی سەر هەولێر بڵاو دەکات و ڕای دەگەنێت ئەم هێرشە و سەرجەم هێرشەکانی تر پێمان دەڵێن کە لە هەموو کاتێک زیاتر پێویستە یەک ڕیزی نێوان لایەنە سیاسیەکان بپارێزین. کامە دەقی پەیامەکەیە؟ بە توندی ئیدانەی هێرشکردنە سەر هەولێری پایتەختی هەرێمی کوردستان دەکەین و دژایەتی خۆمان بۆ هەر پیلان و هەوڵێک دەخەینە ڕوو کە ئارامی و ئاسایشی هەولێری پایتەخت و هەرێمی کوردستان تێک بدا. هیوای زوو چاکبوونەوە بۆ برینداران دەخوازین ئەم هێرشە و سەرجەم هێرشەکانی تر پێمان دەڵێن کە لە هەموو کاتێک زیاتر پێویستە یەکڕیزی نێوان لایەنە سیاسەکان بپارێزین و بە کۆدەنجی و هەماهەنگی تەواو ڕووبەڕووی پیلانەکان ببینەوە. دەرباز کۆسە ڕەسوول کارگێڕی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان. مەڵبەندی سێی هەولێری یەکێتی نیشتیمانی کوردستان لەبارەی موشەکەکانی دوێنێ شەو کە ئاراستەی هەولێر کران پەیامێکی بڵاو کردەوە کە ئامادەخەکەیەتی. بە توندی سەرکۆنەی ئەو هێرشە موشەکیانەی شەوی ڕابردوو دەکەین بۆ سەر هەولێری پایتەختی ئازیزمان کە بووە هۆی برینداربوونی چەند هاوڵاتێکی خۆشەویستی شارەکەمان و جیانەدەستدانی هاوڵاتێک و بڵاوبوونەوەی دڵەڕاوچی لە ناو هاوڵاتیان. ئەم کردەوانە دەرخەری ئەو ڕاستێن کە هێشتا چەک و تەقەمەنی لە دەستی گروپە چەکدار و میلیشیاکانە لە عێراق دەرەوەی یاسا و دەسەڵاتی حکومەت. ئەوە ژەنگدانەوەی ئەو بارودۆخەنە سەقامگیرەیە کە لە عێراقەیە لە ڕووی سیاسی و ململانەی لایەنەکان و لاوازی دەسەڵاتی حکومەت. ئەم گروپانەش مەترسی گەورەم بۆ سەر ئاسایش و سەقامگیری عێراق و ناوچەکە بەگشتی. بەداخەوەش ئەم گروپانە سوودیان لەم بۆشایە ئەمنی وەرگرتووە لە ناوچانە دەکەوێتە نێوان هەرێم و بەغدا کە پێویستی بە پڕکردنەوەی چاودێریکردنی زیاتری و هەماهەنگی هەیە. ئەو کارەش لە کاتێکدایە کە شاندی هەرێمی کوردستان لە بەغدایە بۆ مەبەستی ڕێککەوتن لەسەر پرسی بودجە و چارەسەری کێشەکان. بەڵام ئەو خەڵکانە دەیانێت لەمپەر دروست بکەن لە بەردەم گفتوگۆ و ڕێککەوتنەکان. بۆیە پێویستە ئەو کردەوانە بە جددی بزاندرێت کە ئامانجدەی تێکدانی سەقامگیری هەرێمی کوردستان و تێکدانی ژیان و ئاسایشی شاری هەولێرە. ئەوەش ئەو ماڵێ دەخوازێ کە لە هەموو کات زیاتر تەبابین و ناماڵی خەوان ڕێک بخەینەوە و بەیەکەوە ڕووبەڕووی ئەو مەترسیانە بینەوە بە تایبەت کە شاری هەولێری ئازیز شاری پێکەوە ژیان و فرەڕەنگ و مێژوو شارستانیەتە و ماڵی هەمووانە. لە کۆتاییدا هیوای شفا بۆ برینداریەکان لە خوای مەزن دەخوازین و شەرمەزاری بۆ دژوونان و ناحەزان. مەڵبەندی سێی هەولێری یەکێتی نیشتیمانی کوردستان.
شوی پازدەی شوبات لاکردەوەیەکدا هێرشی موشەچی دەکرێتە سەر پارێزگای هەولێر و بەهۆیەوە نۆ قوربانی لێ دەکەوێتەوە. موشەکەکان لاگەڕەکەکانی ناسەتی وەزیران و مەیدانی ئاژەڵان و بنکەی هاوپەیمانان لە نێو فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر کەوتنەوە. کاکە شەوانە دەردۆری سەعات 8:30 سێ تەقە چێ بوون، دوو تەقە کەم بوون، تەقاکی زۆر گەورە بوو لێرە. ئەو تەقە چێ بوو، دوو نەفەرە لێرە نرگیلە دەخوارن تێگەشت، نەفەرێکی عەرەب بوو ناوی نەواف بوو، نەفەرێکی کورد بوو کردی کۆبانێ بوو ناوی مستەفا بوو، هەردوو بریندار بوو. ئەوە خوێنەیەکی، ئەوە خوێنەیەکی تێگەشت. کابینەکەجی ئەو کابینە هەموو سوتا لەگەڵ ئەو دارومانان تشتانە سووتان. ئەگەر بەهات باو بە ڕۆژ با لەوانە سەتار کەسی بکوش باو موشەکە بەزێستا تاسیری گەلک زۆرەوە. تەماشا هەر دەوروبەری هەموو مەیدانێ بکە کە خەرکەکی زۆر ڕۆژانەدا ئێستا ناتانی بێ، ترسە چیان لێ نیشتە. بەوەی هێرشە موشەچەکە فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر بۆ ماوەی 14 سەعات داخراو لە سەعات 12ی نیوەڕۆی ئەمڕۆ دەستی باگشتەکانی کردەوە. بەڕێوەبەری گشتی فڕۆکەخانەکەش ڕایگەیاند ئێستادا هیچ کێشەیەکیان نەماوە و دڵنیاییشیدا فڕۆکەخانەکە لەژێر کۆنتڕۆڵدایە. هەستاین بە داخستنی فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر لە کاتژمێر 10 شەو تا 12 نیوەڕۆ بە مەبەستی سەلامەتی گەشتیاران و هێڵە ئاسمانیەکان. لە کاتژمێر 12 نیوەڕۆ گەشتە ئاسمانیەکان دەستی پێکردیتەوە و هیچ کێشەیەکمان نەماوە. دڵنیاش دەدەینە خەڵکی کوردستان بە گشتی و خەڵکی عێراقیش بە گشتی و گشت گەشتیاران کە فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر لەژێر کۆنتڕۆڵدایە و هیچ کێشەیەکی نەماوە. هێزە ئەمنیەکان هەر زوو دوای ڕووداوەکە کەوتناکنە و پشکنین و لێکۆڵینەوە بە هەمانجی هاوپەیمانان شوێنی ئۆتۆمبیلەکە دیاریکرا. لەسەر ڕێگای هەولێر گوێر تواندرا پاژماوەی ئەو باڵهەگرا بدۆزنەوە کە موشەکەکانی لێوە ئاراستە کرابوو. لە ماوەی دوو ساڵی ڕابردوودا دوو هێرشی موشەچی کراوەتە سەر پارێزگای هەولێر کە هیچ زەرەر و زیانیان نەبوو، بەڵام ئەم هێرشە موشەچە جیالەوەی ژمارەی موشەکەکان زیاتر بوو. لە هەمان کاتدا زەرەر و زیانی جانی و ماڵی لێکەوتەوە و کاردانەوەی نێودەوڵەتیشی بەدوای خۆی داهێنا. سەرباز محەممەد، گەلی کوردستان، هەولێر. بەڵێ سلااو لە ئێوە و لە بینەرانی کەناڵی گەلی کوردستان، وەک دیارە ئێستا ئێمە لەو شوێنین کە موشەکەکانی ئاراستەی شاری هەولێر کراوە. ئەمە ئەو شوێنێ و شوێنی ئەو ئۆتۆمبیلەیە کە چواردە موشەک ئاراستەی ناو سەنتەری شاری هەولێر کراوە و نزیکیشە لە مەیدانی ئاژەڵانی شاری هەولێر چەند موشەکێکیش بەر مەیدانی ئاژەڵان کەوتووە و بەداخەوە کوژراو هەبوو و برینداریش هەبووە. بافڵ تاڵەبانی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لە دەباشان پێشوازی کرد لە ژووری بازرگانی و پیشەسازی سلێمانی هەڵەبجە و ژمارەیەک لە بازرگانانی سلێمانی و یەکێتی بەڵندران لقی سلێمانی. لە میانی دیدارێکدا سیوان محەممەد سەرۆکی ژووری بازرگانی و پیشەسازی سلێمانی راپۆرتێکدا هەڵوەستەی کردە سەر ئاستەنکانی بەردەم زمزۆڵی بازرگانی و جێبەجێکردنی پرۆژەکان و چەند داواکاریەکی خستەڕۆ. لەبەرامبەردا پافڵ تاڵەبانی وێرای دەربرینی سوپاسگوزاری بۆ ئەم سەرمایەدار و خاوەنکارە نیشتیمانیانەی ئەم دۆخەدا هاوکار و هەماهەنگ بوون بۆ پێشخستنی ئابووری هەرێم. جەختی لە ڕەخساندنی زمینەی لەبارتر بۆ بازرگانان و خاوەنکاران کردەوە و هەموو پشتگیریەکی یەکێتیشی دووپات کردەوە بە گەرخستنی سەرمایە زیاتر لە پێناو ئەوەدانکردنە و گەشەپێدانی زیاتری ژێرخانی ئابووری هەرێم بە تایبەت پارێزگای سلێمانی و هەڵەبجە.
قرونیش کرد و همه هولر چیه چتی نیشتمانی کردستان لپناو آوردن کنوی زیادی هرمی کردستان به تایبت سلیمانی و حلبزه و اداره راپرین و گرمیان و آواش بریار من داو همو او استم گرفتن لمپرن لبردم او روته دلابرین و هاو کار و پشتیوان من بارخصانی زمزول زیادی بازرگانی و کاری بلندرایتی و دوزینه های درفتی زیادی هلی کار با گنزان راشیگان چند روشه نچان گرتو تبرو دهاتو چنزیگ ده کاریگری ده بلسر پیشخصنی او نوچه ها لهمور روی کوا. سروکومار بگرینجی و باسی لطار سکنی لکوت ابودکان کرد که لانزامی سرحالدانی پتای کورونا هاتو تا آراوا. هروها پیوسی زامکرنی شایسته رایکان جوتیاران به تایبتی جوتیارانی هرمی کردوسان. دکتر برهم ساله سروکوماری عراق امرو لکوچی سلام لبغدا پیشوازی که لعلا احمد حسن وزیری بازرگانی عراق. لادی دارکه دا سروکومار بگرینجی و باسی لطار سکنی لکوت ابودکان کرد که لانزامی سرحالدانی پتای کورونا هاتو تا آراوا. هروا پیوستی زامن کرنی شایست در ایکان جوتیاران به تایبتی جوتیارانی هرمی کردوسان و فراهم کرنی خوراک لبازار ناخویکان و زامن کرنی بشخوراچ مانگانه با حالاتیان و پشتیوانی کردن لچین و تویشی کم درامتکان. لالاین خوی وزیری بازگانی پلانی وزارتکی خسته رو لبالی زامن کرنی خوراک لبازارکان و بشخوراچ مانگانه با دویاتسون با اصانکاری لنناوی کلوپل و بحیث کرنی جولی عبوری لناخوی عراق. لمراسم یک دا با آمدبونی حمی حمسعید وزیر روشنبیری و لاوان حکومتی هرمی کردستان و جماریگ لاندامانی سرکدایتی یچیتی نشتیمانی کردستان و سروچی فراکسیونی یچیتی لانزومانی پارزگای هولیر و نوسران و هاورایانی کتیب خانه نوسر و روناگبیر خوال خوش بو دکتر ابو بکر خوشناو للاین خانه وادکه و پیشکش با کتیب خانه گشتی هولیر کرا امرو لمراسم کوبنیت وزیعتر ل 1500 یعن بلای نزیکی 1500 کتیب من پیشکش کتابخانه گشتی هولیر کردو. بیروکیم کارش لوا هات که باشه چی لحاظ رو حسنگرانی باکم سودیانلم کتابخانه بیستو سرچاو با بو خوندکارانو کتابیان. لمراسیم که دا وزیر روشنبیری و لوان تیش خصصر کاروانی خبات و تیکوشان دکتر ابو بکر خوشناو لبواری نوسین و ورجران و پیشمرگایتی که سونتوانی بوی از پی خوی لم نیوندانه دا تاو بداد لپیناو خزمت کرنی خاک و نشتیمان و فرهنجی کردی لرخستن دا کاری دا کرد و لرخستنیش دا لناو ریزکانی کومالی رنجدرانی کردستان جیگه گرت بو ناتوانه درجه بخیندن دا بداو دیتا شاخ لشاخ وکو پیش مرگه وکو بلگری کاری لگلو نشتیمانه که دست دکات بکاری روشنبیری و کاری نوسین لو بوارش دا دوری برچاوی دبید لشاخ سرپرشتی گوواری ریبازی نوی دکات و ماوی که دور و دریج بر پرسی بشی روشنبیری و روناکبیری او کاد دبید لشاخ و دواتریش لمکتب ریخستنی یکیتی نشتمانی کردستان دا عارض عبدالله اندامی سرکدایتی چیتی نشتیمانی کردستان وک هاوره چی دیرینی دکتر ابو بکر خوشناو و هاکار چی لمتشنی لپیناو خزمت کردن و دلمکنی کتابخانه گشتی هولیر برزن خاند. ابو بکر خوشناو لجیانی خوی لگنزیتی و با برجواندی گشتی با برجواندی ملتکی کاری دکل و تدزاره چی تریش میراتکی کتنیا کتاب بوا کتنیا نوسین بونا پیشکش با خلچی هولیر پیشکش با خلچی کردستان دکاته و تا دیسانیش با برهمکانی و میراتکی با برجواندی گشتی سودی لی ببین ری امیلیر و پیام من هی و کبر برایتی گشتی کتب خانکانی هرم زندوکانیش چاول مردوکان کن که او سروتی هی انا لچوارچیوی مالی چی 200 متری یا 300 متری یا نی هیل نوا بیگر رنو با باوشی کتب خانکان او بکر خوشناو دزگه لخباتی تقداری هاوکاد لشاخ خریچی نوسین و بلاو کرنوی گووار بوا لدوی راپرین دبه تا اندامی سرکدایتی چیتین اجتماعی کردوستان که هر نوسین و ورجرانی با چندان کتیب کردوا لروژی 25 هفته سالی 2011 به هوی نخوشی کسی دوایی کرد لنهان خوشیانوا خانوادکه ای کتیب خانکه دکتر او بکر خوشناویان پیشکش با کتیب خانه گشتی هولیر کرد تا بخیرت برخزمتی خوی نران کاروان مسعود گلی کردوستان هولیر.
وزارت تندرستی هرمی کوردستان رایگان لدوینه 138 توشبونه کرونا تومان کراوه هر و 105 توشبو چاک بونه و دو توشبوش جوانینه دزده. وزارت تندرستی هرمی کوردستان رایگان دراغ یا رایگان لبیستو چار ساعتی رابردو 4570 پشکین لپارزاکانی هرم تومان کراون لو جمارش 138 توشبونه کرونا تومان کراون. او شاعتوه لو ماویده 105 توشبو چاک بونه و دو توشبو جوانینه دزده و کبم زوره بوا. لستیمانی توشبو یکو لدوه و توشبو چی دیکه جیانی لدست داوه. امرو لکوبونو اک دا وزاره تندرستی هرمی کوردستان و رخراوی تندرستی جیهانی باردوخی تندرستی و رکارکانی برنگاربونوی ویروس کرونا تاودیه کرد. لکنگریه چو راجنوانی دا سامن برزنزی وزیری تندرستی را یان تا استاهیت حالتی چی زنزیرهی نوی ویروس کرونا لهرمی کوردستان تومار نکراوه لای خوش شوه. نونری رخراوی تندرستی جیهان لعراق رای گیان لکاری هاو باش مالگا وزارت تندرستی گیشنو تا انزانی باش لبرنگاربونوی کورونا لروی پیداویسی و تیمی تندرستی و کلوپلی لوجستی و تاقیگا بزورگ لسرطای بلاوبونوی کورونا لهم عراق یک تاقیگا بو استال لعراق نزدیکی 15 تاقیگی دزنشان کردی کورونا هیا پیمان گوتن که هرمی کردستان تایبد مندی خوی هیا امید منوایا و برزیان بلینی دا که ام روشه هرمی کوردستان لبرتاو بگرید حولکان یان زیاتر تر بکنه او بو هرمی کوردستان و نوری هرمی کوردستان هم لسر آستی عراق و بشی هرمی کوردستان لعراق و هم لسر آستی زیان ده لبرتاو بگرن برزان استاد بینن که رجی توجبون زیاتر ل دبل بو ل عراق ده و ل هرمی کوردستان ايش پیش بینی کانو اگر کان ل اگر دایک ام هلک شانه و ام بلاوونه و تشنه کردنه دست پی بکاته و لیره و من دمیویل رگه ایدام و دزگاکانی را گیاندن چون پیشتر روله چی گوره و برزیان هبوه لروبرونه کورونا لکات یستاده زور پیستوان به هاوکاری و پالپشتی دام و دزگاکانی را گیاندن لرگه برنامه کانیان بردوام روزانه هولی هوشیاری بدنه هولاتیانی هرمی کوردستان با اوی پابند بن با رنمایکای تندرستی خویان دور بگرن لبرکوتنی راستو خو و دانانی ماسک وکو روشتی چی استای همو زیهان لبرتاو بگرنو و گرینجی پی بدن چوکه لبرکردنی ماسک با گرینگترین ریکار دادن دره با دور کوتنو همان لو نخوشیا.